باشی کاکە حەمەدی. سوپاس ڕێزت وەختیان ئەندە قسە بکەین بەڵێ گیان. کاک عەلی تو سەرۆکی ئەنجومەنی پارێزگای هەولێری وەنیە؟ بەڵێ کاک. وەڵام پرسیارێکمان هەبوو کاک عەلی. فەرموو برا. ئێوە کەستان کەستان دەدەنە لێکۆڵینەوە و سزادان و بانگهێشتی ئەنجومەنی پارێزگاری هەولێرەی دەکەن لەسەر ئەوەی ئەو لافاوە حەڤدە کەس مردیە بە خۆتان دەزانن ینی دوسێ هزار مار وێران بۆوە کەس دەینە بە دادگای یان ئەنجومەنی پارێزگای شکایەتی لێ دەکەن وەکو بەڵێ ئەمە تەوان لیژنەک لەسەر ئاستی ئەنجومەنی وەزیران دروست بووە ئێمەش دەزانی لەسەر ئاستی پارێزگا بە دڵنیاییەوە دوای ئەوەی کە ئەو لیژنانە نەتیجەی خۆی دەرچوو ئێمەش دەردەکەین بە لیژنەکانی خۆمان تەوسیە دەکەین دوێنێ لیژنەی شارەوانیمان چوویتە مەوقع بەڵێ و بە دڵنیاییەوە بوو لەسەر وردەکاریەکان ڕادەوەستین. ئەی باش لەسەر گوندی کۆری و گوندی زێڕین چتان کرد یعنی ئەوە چەند مانگی بەسەردا چوو چ لە بەرامبەرەوان کرا هەتا ئەوە هەست پێ بکری بەڵێ ئەوەی گوندی کۆری ئەوەی ئەمن بزانم لیژانی تەنفیزی بێنێ مستەسمەرەکە بزانم بەردرایە براکەم لە هەشت کەسی یەک کەس یەک کەستان گرتی ئەویش باگراوندی کۆر لەبەر ئەوەی پارتی نییە ئەمن نەمگرتیە ئەمن نەمگرتیە ئێ ئێ بە لە هەشت کەسی یەک کەس گیرایە ئەویش ئەو گیرایە باگراوندێکی کۆنی یەکێتی هەیە حەوتیت کە هیچیان لێ نەکرایە نا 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 عیلاقم نا ئێ بابە دامان ناقەی ناکە بەس حەفتەکەی کە لۆ نەتان گرتیە خۆ با بەواز لەو قسەیە بێنین حوتەکەی کەتان لۆ نەگرتیە چ ئیجرائاتتان کرد تو پەرلەمانتاری بەڵێ نازانم یعنی ئەتۆ ئەنجومەنی شارەوانی سەرۆکی ئەنجومەنی پارێزگاری هەولێری نازانی چێ بوون بوونە مسەببی ئەو لافاوەی گوندی کۆری برا برای من لافاو هاتیە باران هاتیە وردەکاری مایە مەسائلی لافاوی بە سەعاتەک و دوو سەعات و سێ سەعاتی ناکرێ دەوائیرەکان لەسەر خەتن یعنی بە جدی ئەمە لەسەر وردەکاریەکان ڕادەوەستن بەڵام دەزانی هێشتا لەوی تەواو نەبووینێکی دیمان بەسەدا هاتیە ئەی باشە کاک عەلی کاک عەلی بەقوربان ئەتو سەرۆکی ئەنجومەنی پارێزگای هەولێری واتە سەرۆکی پەرلەمانی هەولێری وایە یان نا ئێستا حەڤدە کەس مردیە دوسێ هەزار کەس ئەوە بووە پێ شەشسەد سەیارە ئەوە بووە ئیجرائاتت چییە یعنی لەگەڵ ئەو لەسەر ئەو تاوانەی وەکو من دەبینی زیادەڕۆیی مەسولان بەس یەک بەڵێ. کاکی من لیژنەیەک لەسەر ئاستی ئەنجومەنی وەزیران پێکهاتیە کۆمەڵێک خەڵکی تێدایە پەروەردەکاری ئیش دەکەن و ئەمەش بە حەقیقەت ئەو ڕۆژ لەگەڵ برادەرانی سەرجەم فراکسیۆنەکان یعنی دانیشتینە باسمان لێ کردێ کە لەسەر وردەکاریەکان ئیش دەکەین بەڵام جارێ ڕێزبەندی یەکەم لە پێش ئەمە لۆ ئەوەیە خاوێنکردنەوەی ئەو مەنتیقانە و دەستکردنی مەنتیقەکان و زەرەر و زیانەکان بە وردی یعنی ئینجا دەپڕژێنە سەر مەرحەلەکانی دی با بزانین ئەنجومەنی وەزیرانیش کە سوڵتەی عولیایە بە نسبەتەمە بەڵێ. بزانین ئەوان چ دەکەن چونکە بەڕاستی ئەمە سیاسی پارێزگا لیژانەکانمان ئیش دەکا بەس کاتێک کە لەسەر ئاستی وەزارەت لیژانی تر ئیش دەکا ئێمە ئینتیزار دەکەین بزانین ئەوانەی سوڵتەی عولیا چی دەکەن لەسەر ئەوەکەی دامەدەینە سەر وردەکاریەکان. کاک عەلی تویژدانت لە هەموو کوردستان تا ئێستا لەو هەموو لیژنەی دروست کرایە دوو بەرپرستان خستە زیندان لەو هەولێرەی ئەو هەموو زیادە ڕۆیە کرایە تو بەخۆت سەرۆکی شارەوانی هەولێرێ بووی قەت ڕۆژێک مەسئولە کەتە زیندان ئێستا مەسەلەن دەتانەوێ بە ناوی لیژدان ئەو تاوانەی بشارنەوە بەرامبەر خەڵک ئەزانی کاک عەلی تو سوێندی دەستوریت خواردیە بەخوا و بە کوردستان لە بەرامبەر خەڵکی هەولێرێ کە وەفادار بی ئایا ئەگەر ئەو لیژنەیەش وەکو هەرسی ساڵی لیژنەکانی تر بۆ گاڵتەجار چۆن جوابی خودا و خەڵکی کوردستان دەدەیەوە من پرسیارەکە لێت دەکەم. دڵنیات دەکەم هەر وردکاریەک بێتە. و هەر لایەنێک تاوانباری تێدا هەبی لەوێندەر ئیجرائات نەکرێ. ئەمە وەکو ئەنجومەن لەسەر ئەدەق تەفاسیلی ئەو بابەتەی ڕادەوەستم. وا لۆ مەعلوماتیشت ئەمن بە خۆم بە تایبەتی لەو لافاوەی بە خۆم چوویمە سەر سەروی ئەو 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 لافاوەی کە هاتیە کە ئەویشیان گوندی گردیش بووە بە حەقەق. بەڵێ. چەمەرگە گردیش و چەمەرگە هەردووکیان لە تەنیشتیەکەن. یعنی تەسەوەڕ بکە ئاوێک هاتیە خوا شاهیدە خوا شاهیدە ئەمە کابرایەکەم یعنی ئیشم دکتۆرام لە ئاو هەیە ئەو چەمەی لە بیدایەتی ئەو چەمەی ئەو ئاوا هاتیە بەسەر زاددا هەرگەرایە لە سەروی ئەوێن دەرە هێشتا تەواو نەبووە کە تەواو نەبوو مانای بۆتم ئاوتێکی دیش دەکات بەس کاک بۆتم ئاوتێک ئەو بۆ بەڵێ ئینجا ئەو بۆ بەشیشی کرد ئینجا سەدەکە هەر پڕ بووە یعنی ئاوێکی بە دەرەجە زیاد هاتیە یعنی ئەوە ناکرێ بڵێین هیچ ئاو نەهاتیە و وەکو ساڵانی طبیعی بووە بەڵام لە پاڵی ئەوەش ئەسبابی دیکەش هەیە کاک ئەسبابی دیکەش هەیە لە پاڵەوە. کاک عەلی بەقوربان پێویست بەو ئەوە ناکە هەموو خەڵک گچکە و گەورە هەتا لە کەناڵەکانی کوردستان 24 ئەمن دیومە خەڵک قسەی کردیە ئەڵێ زیادەڕۆییەکی زۆر گەورە کرایە خانی کرایە خانوەکان دیارە شوقەکان برێم ئەوە مەشاریعەکان دیارە خۆ لەبەر چاوی خەڵکە لەسەر ڕێڕەوی کرایە پێویست بەوە بە پاساو هینانەوە ناکە ئەو بەرپرسانە چێن ئایا ئێوە دەتوانن بانکێشتیان بکەنە دادگا ئەنجومەنی برای من مەشاریع مەشاریع ئەوەی کە دەڵێن حەزەکەی لە گوگڵی تەماشاکە خۆ گوگڵ ئێ پێت دەڵێ چ مەشروعەک لەسەرەوێ کرایە خۆ یعنی ئەو مەداری ئەوەی تێدا نییە یعنی غەل و غەش بکەیت گوگڵ ئێرث پێت دەڵێ ئەوە بەخۆی بە ئەساسدا ئەو کەندی گردیشی دوو کەندە یعنی کەندێک دێت پێی دەڵێن پیرەکەند کە ئەو سەرچاوەکەی زۆر دوور نییە لە بینی بنەساوە و بینی با بڵێن تەمەرگەی بێت کەندی ئەولاتی کە کەند گردیشە کەندێکی زۆر گەورەیە ئەوە لە بیدایەتی بنەسڵاوەی دەبیتە دوو بەش ها یعنی دیارە لە نەتیجەی ئەو خانیانەی کە لەسەر ئەو کەندەی ڕئیسی هەستاینە ئەو بەشیان گرتیە تەحویلی ئەو لایان کردیە ئینجا بە هەر ئەسبابێک بی ئێستا ئەو بارە چەند ساڵ ئەوها نەهاتیە کە بتوانی ئەو ئەو بەشەی بتەقێنی بێتە ناوماڵان بەڵام دیارە بارانێکی زۆر وای کردیە هەم ئەو کەندەی کە بڵێن پیرەکان تحملی ئەو هەموو ئاوەی ناکە ئاوەکەی هەمووی بردیتەوە دەر لەوێ کۆمەڵە زیانیدایە هەم کەندی گردیشی کردیتەوە دیسان لەوێن دەریشیتە ناو قسمی داخلی ئەوە واقعەکە بووە بەڵام پێویستە پێویستە ئەو کەندە ساڵانە خاوێن بکرێتەوە. یەعنی بە ڕەئی کاک عەلی بە ڕەئی تو هیچ تەجاوزەکی مەسئولینی ئیداری و مقەسەر بوونی بەرپرسە ئیداریەکانتانی تێدا نییە؟ برای بەڕێزم وەرە تەماشای مەوقعەکەی بکە ئەمن نازانم بەرپرسی ئیداری ئەوەی تێدایە بەڵام ئەوەی تێدایە خانی خەڵکی بەسەزمانە خۆی کێ یانی تەجاوز دەکاتە سەر ئەوەی ئەو گەورەترین زەرەری وەردەگری یانی ئەتۆ کێ دێتە ناو ئەو کەندەی گەورەترین زەرەر بەوی دەکەوی برای کێ خۆ دیارە موافقەی دایە کێ موافقە کێ موافقەی ئەو خانوانەی دایە بەنمونە ئەی ئەو بە ئەو وێنەیە و ڤیددیوی بەڕوونی هەیە کاک عەلی بە قوربان ئەمە هەموو دەبینینە سە جسرەچی کەندی ئاوی پێدا دەڕوا ڕێستوران کرایە مەشاری مەعمەل کرایە خۆ ڤیدیۆکە بە ڕوونی دیارە یعنی سەردەمی تەکنەلۆجیا کەس ناتوانین کۆڵی لەو واق ئەوانە بکە وایە یان نا بەس ئێستا پرسیاری مە لەوەیە ئەگەر ئەو لیژنەیە چ گرەنتیەک هەیە ئەو لیژ بڕی بەداخەوە سەدەمین جار بڕی بڕا یعنی ئەوە کێشەی ئێمەیە لەگەڵ ئەو بەس بەرپرسانە کە بەردەوام تەلەفۆن دەبڕن لە کاتێکدا ئەوە دەبینین گفتوگویەکی هێمنانەیان لەگەڵ دەکرێت هیچ نە ئیهانەیان دەکەین نە ڕەخنەیەکی بریندارکەریان لێدەگرین لە ئاست ئەو تاوانە گەورەی کە کردیتیان ئەوە دەبینین عەلی ڕەشید سەرۆکی ئەنجومەنی پارێزگاری هەولێر کەواتە سەرۆکی پەرلەمانی هەولێرێ پاساو دەبینتەوە لە بۆ ئەو تاوانەی.